سڵاوتان لێبێتم، کاتان باش بینەرانی شارپرێس. من ئێستا لە بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی هەڵەبجەم. لێرە کۆمەڵە خوێندکارانی پۆلی 11 و 10 و 10ی زانستی و وێژەیی لێرە گردبوونەتەوە بۆ گردبوونەوەکەیان بۆ نەمانی سیستمی ئەلکترۆنیە. کۆمەڵی خوێندکار لێرەیە و ڕۆشتنەتە ژوورەوە لەگەڵ بەڕێوەری پەروەردەی هەڵەبجە کۆبوونەتەوە. کۆمەڵێک داواکاریان هەیە. بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەو خوێندکارانە ڕۆمە لای ئەو نوێنەران. سڵاو لێبێ خاتوون، ئەگەر پێمان بڵێیت ئەو داواکاریانەی ئێوە چیە و بۆچی گردبوونەتەوە؟ سڵاو لە تۆش بێ. ئێمە وەکو نوێنەری کچەکان و کوڕەکانیش بێکە ڕۆشتینە لای وەزیری پەروەردە قسەمان کرد. داوای ئێمە ئەوە بخوێندنی ئەلکترۆنی نەمێنێت، چونکە زۆرێکمان کێشەمان ئەوەیە موبایلمان نییە یان هێڵی ئینتەرنێتمان باش نییە، بەڵام قسەشیان بۆ ئەوە هەبووتیان کە کۆمپانیاکان ئەتوانن لە ڕێگەی ئەوەشە ئەو کێشەتان بۆ حەل بکەن. ئێمە دیسان وتمان کە ئێمە ناتوانین لە مامۆستاکە تێبگەین، ئەگەر ئێمە ئەوەنە خەمی خوێندنەکەمان بێ ئەتوانین موبایلیش چارەسەر بکەین، بەس کێشەی ئێمە ئەوەیە لە مامۆستاکە تێناگەین و شێوازی تێگەیشتنی ئێمە هیچ باش نییە. شێوازی ئەو وتنەوەی وانەکان چۆنە کە ئێوە تێناگەن؟ غەڵەتی زۆر زۆر تیا ئەکرێ. ئێمە لە مامۆستاکەی خۆمان زۆر بە جوانیش تێنەگەیشتین، ئەمە یان تاقەتی وانەوتنەکەشیان نییە، زۆر لێمان تێکهێن. یعنی خۆم یەکێک من لەوە ناو ئۆنلاینەکە هەر دەستم کرد بەگریان، خۆم چوومەوە سەعیم بە خۆم کرد، نەمتوانی، یعنی هیچ لێی تێنەگەیشتم، لێشی تێگیام. ئینجا ئێمە ئەمانەوێت ناو مشاورەی پۆلا بین، مشاورەمان پێ بکرێت لە پۆلا، چونکە دەی ڕۆژانی دووەمان ئێمە خراوەتە سەرەوەی کە بەشدار بین لە ئۆنلاین یان نا. من خۆم یەک ڕۆژ بەشدار بووم، ئەگەر وا بێ هیچ ڕۆژانێکم نەماوە. من بۆیە داوایانێکین کە چاوێک بەم ڕێرایانە بخشێنەوە، گڕێنەوە ناو پۆلەوە و وەڵامی ئەوە کۆبوونەوە چی بوو کە ئێوە ڕۆشتنە ژوورەوە قسەتان لەگەڵا؟ ئێمە هەر قسەیەکمان کرد، هەر کێشەیەکمان وت ئەو وەڵامی یەینەوە، یعنی هیچ وەڵامێکمان پێ نەما. ئێمە هەموو هەر کێشەیەکمان وت بە قسەی خۆی بۆی حل کردین. ئێمە کێشەمان زۆر زۆرە، وازیش نایەنی هەتا نەگەڕینەوە. یان کێشەکانتان چییە؟ کێشەکە ئێمە ئەوەیە ناتوانین تێبگەین لە ئۆنلاین. باشە، زۆربەمان کێشەمان ئەوەیە ناتوانین موبایلمان هەبێ یان ناتوانین لە مامۆستاکە تێناگەین. تاکە کێشە ئێمە ئەوەیە لە مامۆستاکە تێناگەین و ئەمانەوێ مامۆستا خۆی تێمان بگەیەنێ، لەناو پۆلا بەشدار بین. بەڵام ئەمان ئەڵێ ئێمە خەمی تەندروستی ئێوەمانە. ئێمە ئەڵێن ئەگەر ئێمە من وەکو خوێندکارێکی پۆلی 11، ئەگەر تەنها پۆلی 11ش بێ ئەبێ قوتابخانەکە بەڕووی ئێمە شا بکرێتەوە، چونکە تەنها یەک ساڵمان ماوە. بەنای هەمووشیانەوە قسە ئەکەم. ئێمە وەکو خوێندکارانی یەک تا 11، وەکو نوێنەری ئەم خوێندکارانەی ئێرە، بە هەموو شێوەیەک خوێندنی ئەلکترۆنی ڕەتەکەینەوە. ئێمە لە پۆلا لە بەردەم مامۆساکە لە بەردەممانایە قسەمان بۆ ئەکات، یعنی دووبارەیە کاتەوە بەمان لێ تێناگەین. جانوەرەوە بە دیار موبایلێکەوە دانیشێ بە سەعات و بە 2 سەعات و 3 سەعات. بە هیچ شێوەیەک ئێمە خوێندنی ئەلکترۆنی قبوڵ ناکەین، بە هەموو شێوەیەک ڕەتیەکەینەوە. حەت یعنی ئەگەر جوابیشمان نەدرێتەوە لێرە ئەم بەڕێکردنەی ئێرە ئەوەکو بەڕێکردنێک چەند ڕۆژێکە قبوڵ دەکەن قەی ناکا هەتا یەکشەمە، وعدی یەکشەمە یاوە، یەکشەمە جوابمان نەدرێتەوە، شتێکی یعنی پێشەکیمان نەدرێتێ بەوەی کە چاکرێ یان نا، ئەگەڕێنەوە ئێرە بێتاقەت نابین، هەر یەینەوە. بە هیچ شێوەیەک بۆیان نییە کە دەی دووەم لەسەر بەشداریکردنی ناو ڤیدیۆیەک دانێن یان نا. من وەکو خۆمان یعنی ماڵی ئێمە چوار تەلەبەی تایە، چوار تەلەبە یعنی بە ئۆنلاین بەتەمای بە چ شتێک، هەموو ماڵێک چوار تەلەبە یان زیاتری یان دوو تەلەبە زیاتری هەیە. بە هیچ شێوەیە قبوڵی ناگەین ئێمە، یعنی هەر یەینەوە بەردەوام.